Dem baş temaşevanên gelek hêja, cardin bo bernameyê xwe bernameyê Mayke Xelî gelek bi xêr bên. Tewerê îro jî bi nav û nîşanên Herêma Kurdistanê di navbera şandina naftê bo derve û di navbera bêguman karvedanên hikûmeta Iraqê jî de. Berî çandekê bi fermî aliyên berpirs li hikûmeta Herêma Kurdistanê Wezareta Samanên Sirûştî ragihandin ku ew sotemeniyê bi rêya tankeran bo Tirkiye rewane dikin, dibêjin jî eger pêwîst bike wê bo Îranê jî rewane bikin ji ber ku wek ew dibêjin ji aliyê hikûmeta merkezî ve nafit anku şewat sotemenî li Herêma Kurdistanê hatiye qotkirin û ji ber ku ewan pêwîstî pê ye naftê li wê rê parzîn dikin û deyîne Herêma Kurdistanê. Bêguman ev jî bû sebebê karvedanên tund ji aliyê Wezareta Nafta Hikûmeta Iraqê û Nivîsîngeha Hisên Şehristanî Cêgirê Serokwezîrên Iraqê bû karûbarên nûzeyî. Balê berêzan, Herêmê Kurdistan li nêwan henardekirdinî nawto û kardanewekani hikûmetî Iraq pêş çandê bi fermî ragihandî ke hikûmetê Herêmê Kurdistan bêguman xwe layên peywendîdarekan li Wezaretî Semana Sirûşekan ke ewan bi rê tenkerewa naft bo Tirkiya rewane kirdiwe boyê li wê nafteke bi palêwrê bo Herêmê Kurdistan bênin û ew wekû xwe ya nalên Ew kêşa sotemeniyê li Herêmî Kurdistan de heye, bebûnê ew e ke li layen hikûmetî merkezî ew e wekû pêwîst sotemenî bo Herêmî Kurdistan dabîn nakin, ewan ew feraxa pir kene we. Bêguman em ji bo hoy kardanewey tund li layen hikûmetî navendî ew bi taybetî wezaretî naftê Îraq li manka de nûsîngeh Hisên Şehristanî wekû cêgirî serekwezîranê Îraq bo karûbarî wize û newt. Bêguman ewan witiyan ke Herêmî Kurdistan bûye nek Herêmî Kurdistan hîç şênekî Îraq be bê biryarey hikûmetî nawend û wezaretî neft neft bo derewey Îraq rewane bike. Bêguman Herêma Kurdistanê jî em neft rewane kirdo bi şêyekî fermî jî ragihandirawe. Her wiha Herêmî Kurdistanê jî êsta li hewlî ewe de ye ke boriyekî gazî sirûştî bo Tirkiya rewane bike. Herêmî Kurdistan hewl ada li bazarî li dabînkirdinî neft bo bazarî neftî cîhan rolî hebe. Belê taweriyê me li ser em babetê ye bêguman êwe şazadin serinc û nerînê xwe te nîşan bidin. Bi zîyatirî ji roşnabûn li ser em anku agadarbûn li ser em rewşe û êsta Abdullah Malanûrî endamê Parlemanê Kurdistan li Manka di endamî Lîjneyê Pîşesazî û Zew Samana Sirûşiyekan li ser hêlî peywendî ye. Kak Abdullah êwara baş. Êwartan baş, zor spas. Henardekirdinê neft li Herêmî Kurdistan bo Turkiye be taybetî ke êsta be şêweyekî fermî pêştirîş eyanot bo Êran rawane kirê boyê bes êre be şêweyekî fermî ragihênra. Êwe eme çûnekê dinewa. ڕاستەکەی پرۆسەی نەوت ئیتر چ لە گەڕان چ لە دەرهێنانەوە تا ئەگاتە قۆناغەکانی پاڵاوتن و هەروەها هەناردەکردن، ئەمە پرۆسەیەکە لە دەستووری عێراقیا دەستنیشان کراوە و چەند مادەیەک لەسەر ئەو بابەتە هاتووە لە دەستوورا. ئەم پرۆسەیە لە ڕاستیا ئەبێ بە پێی لە چوارچێوەی پلانێکی ستراتیژی نیشتیمانی هاوبەشا بەڕێوە بچڕا. ئەگەر ئێمە بڕیارمان داوە لەسەر بنەمای دەستوور پەیوەندیەکانی خۆمان لەگەڵ عێراقا پەرە پێ بدەین و درێژە پێ بدەین و ئەگەر بڕیارمان داوە باوەڕمان بە مەبدەئی فیدراڵی هەبێ لە ڕاستیا ئەبێ ئەم پرۆسەیە بە شێوەیەکی هاوبەش و بە ئاگاداری هەردوولا بەڕێوە بڕوا. واتە حکوومەتی عێراق ناتوانێ پرۆسەی نەوت لە بەسرە ئەنجام بدا ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان ئاگای لێ نەبێ. بە دیوێکی ترا پێویستە حکوومەتی فیدراڵ واتە حکوومەتی بەغا ئاگای لە پرۆسەی نەوت هەبێ لە هەرێمی کوردستانە. ئەمە لەسەر بنەمای دەستوور، ئەمە دەقی دەستوورییە و پێشتر سەرکردایەتی هەرێمی کوردستان دەستی هەبووە لە داڕشتنی ئەم دەستوورە و خەڵکی هەرێمی کوردستان لەم دەستوورە دەنگی بەم دەستوورە داوە. ئەمە لە ڕووی دەستوورییەوە. بەڵام لە ڕووی سیاسییەوە لە ڕاستیا یانی زۆربەی لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان هەموو هاووڵاتییەکی کورد منیش وەکوو عەبدوڵای مەلا نووری باوەڕم وایە و پێویستە هەرێمی کوردستان کار بۆ ئەوە بکا پرۆسەی نەوت بە شێوەیەک لە شێوەکان لە ژێر دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستانا بێ. ئەمە مەبدەئێکە لە لای هەر تاکێکی کورد جێگیرە. جا دەرهێنانە تا بە پاڵاوتنە، هەناردەکردنە، ئەم پرۆسەیە هەموومان باوەڕمان بەوەیە لە ڕووی سیاسیەوە کار بۆ ئەوە بکەین. بەلێ کاک عەبدوڵا هەر بێگومان وەزارەتی سامانە سروشتیەکان هەیە سەرۆکی حکومەت هەیە ئەمانە هەڵەسن بە ڤاژۆ کردن ئیمزا کردنی گرێبەستی نەوت لەگەل کۆمپانیا بیانیەکان لە هەمان کاتدا ئەمانە ئەو ڕێکەوتنانە ئەکەن چون نەفت بۆری غازی سروشتی لە هەرێمی کوردستان بۆ تورکیا ئەروا پێت وایە ئەمە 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 لە لە لایەن حکومەتە ئان بەشێک لە حکومەت بەشێک لە بەرپرسەکانی حکومەت بەس ئاگایان لێیە ئانکۆی حکومەت؟ بێگومان بەشێک لە بەرپرسەکانی حکوومەت ئاگایان لێیە، منیش ئاگام لەوەیە خۆ حکوومەتی هەرێمی کوردستان گرێبەستی نەوتی ئەنجام داوە، بەڵام لەبیرمان نەچێت ئەم گرێبەستە نەوتیانە یەکێکە لە یەکێکە لە کێشە هەرە سەرەکیەکانی نێوان حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمی کوردستان، یانی تۆ لە گرێبەستە نەوتیەکانا کاردانەوەی عێراقمان بینی کە کاردانەوەیەکی زۆر توند بوو بەرامبەر بە حکوومەتی هەرێمی کوردستان، بەرامبەر بە وەزارەتی سامانە سروشتیەکان. و لە ئێستایا کە حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری داوە هەنگاوێکی تر بچێتە پێشەوە کە بریتییە لە هەناردەکردنی نەوت، بێگومان کاردانەوەکان کاریگەرتر و قورستر ئەبێت. واتە لە ڕووی سیاسییەوە دیارە مەبەستمانە. بۆیە ئەوەی کە بە بڕوای من کە زۆر گرنگە، پێویستە ئەم پرۆسەیە لە پرۆسەیەکی لە پرۆسەیەکەوە کە تەنها گرووپێکی دیاریکراو لێی ئاگادارە ببێ بە پرۆسەیەکی نیشتیمانی، واتە پرۆسەیەک بێ ڕەزامەندی هەموو لایەنەکانی حکوومەتی هەرێمی کوردستانی لەسەر بێ و هەموو لایەنە کوردستانیەکانی لەسەر بێ، ئەبێ ئۆپۆزسیۆن ئاگادار بێ. بەڵێ کاک عەبدوڵا، ئەوەی ئێستا بەرپرسانی حکوومەت بە تایبەتی ئەوانەی لەو مەلەفەیە ئیشەکەن وەزارەتی سامانە سروشتیەکان و سەرۆکی حکوومەت باس لەوەکەن کە ئێستا هەرێمی کوردستان پێگەیەکی باشی هەیە لە دابینکردنی وزە و سوتەمەنی بۆ بازاڕەکانی جیهان، بێگومان لە ئێستای سیاسەتکردنیشدا فاکتەری ئیقتیسادی ڕۆلێکی زۆر زۆر کاریگەر ئەبینێ، کەواتە لە ڕووی جیۆ ئۆکۆنۆمیکەوە هەرێمی کوردستان خاوەن ڕۆلێکی باشە وەکو خۆیان ئەڵێن، ئەمە ئەبێتە هۆی زیاتر پێشخستنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان. بەڕای تۆ ئەم هەناردەکردنی نەوتە تا چەند بۆ پتەوکردنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان و پێگەی هەرێمی کوردستان لە دابینکردنی وزە لە بازاڕەکانی جیهان بەهێزەکا؟ من پێش هەموو شتێ تکا ئەکەم ڕێگە بدە وڵامەکان بدەمەوە بتوانم پەیامەکە بگەیەنم من وڵامی جەنابت دەدەمەوە دیارە زۆر گرنگە لە ڕووی سیاسیەوە بۆ هەرێمی کوردستان گرنگە نەوت هەناردە بکات لە ڕووی سیاسیەوە ئەمە بابەتێکە ئەبێ هەموومان داکۆکی لێ بکەین بەڵام گرنگ بابەتێکی لەوە گرنگتر ئەوەیە کە پێویستە چەند مەرجێک بێتە دی پێویستە هەناردەکردنی نەوت لە ژێر چاودێری پەرلەمانا بەڕێوە بچێ، بە ڕەزامەندی هەموو لایەنەکان، کۆدەنگی نیشتیمانی لەسەر بێ و بە شێوەیەکی شەفاف بەڕێوە بچێ. ئەمە نوقتەیەکی گرنگە تا ئێستا کە لە هەرێمی کوردستانا نییە. پرۆسەی نەوت لە ژێر چاودێری پەرلەمانا بەڕێوە ناچێ. واتە تۆ ئەگەر ئەتەوێ شەڕێک لەگەڵ عێراقا بکەی، پێویستە ناوماڵی خۆت یەک خەی لەسەر پرۆسەی نەوت، ئەبێ ڕەزامەندی هەموو لایەنەکانی هەرێمی کوردستان، جۆرێک لە قەناعەت بەدی بێنی، پشتیوانی ئۆپۆزسیۆن، پشتیوانی جەماوەر، پشتیوانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، پشتیوانی هەموو حیزب و لایەنە سیاسیەکانی ناوخۆ بەدەست بێنی. تۆی هێشتاکە ناوخۆی خۆ قەناعەت پێ نەکردووە، بۆیە ناتوانیت ڕووبەڕووی ئەو کۆسپانە ببیتەوە کە لەسەر ئاستی عێراق و لەسەر ئاستی نێودەوڵەتی ڕووبەڕووت ئەبێتەوە. نوقتەیەکی تری گرنگ کە تۆ نەوت هەناردە ئەکەی پێویستە لەسەر بنەمای هاوشانیەتی بێ، لەسەر بنەمای بەرژەوەندی هاوبەش بێت، نەک لەسەر بنەمای ئەوەی کە حکوومەتی هەرێم ببێتە پاشکۆی حکوومەتی تورکیا. گرفتەکە لێرەیە ئێمە نازانین چەند بەرژەوەندی خەڵکی کوردستان لەم پرۆسەیە ڕەچاو کراوە. تۆ ئێستا پاساوی حکوومەتی هەرێمی کوردستان ئەوەیە نەوتی خاو هەناردەی تورکیا ئەکا ئەیکا بە بەنزین و بە گاز و دوایی ئەیهێنێتەوە ئەی هاوڵاتیەکی سادە مافی ئەوەی هەیە بپرسێت لە حکومەتی هەرێمی کوردستان باشە بۆچی پاڵاوگە لە تورکیا بێ ئەی باشە حکومەتی هەرێمی کوردستان بۆ پاڵاوگەی نەوتی بۆ خۆی دروست ناکا بۆچی نەوتەکە بە هەرزان بفرۆشێ بە تورکیا و دواتر لەو لاوە بە گران بیکڕێتەوە واتە ئەبێ حکومەتی هەرێمی کوردستان پاساوی مەعقول و مەنتقی و مەشروعی بەدەستەوە بێ. ئەی لەم چوارچێوەیەدا کاک عەبدوڵا لەم چوارچێوەیەدا تۆ خۆشت ئەندامی لیژنەی وزە و پیشەسازی و سامانە سروشتیەکانی لە پەرلەمانی کوردستاندا ئێوە لە پەرلەمان پێویستە چاودێری ئەم ڕەوشە بکەن ئەی ئێست ئەو هەموو کێموکاسیانە تواڵی ئەی ڕۆڵی ئێوە وەکو ئەم لیژنە وەکو پەرلەمان چی بووە لەسەر ئەم مەلەفە؟ لیژنەکەی ئێمە بەشێکە لە پەرلەمان، یانی خۆ لیژنەکەی ئێمە دەزگایەکی سەربەخۆ نییە لە ناو پەرلەمانە، پەرلەمان لە پرۆسەی نەوتا پەراوێز خراوە، بێگومان لیژنەکەی ئێمەش پەراوێز خراوە، ئێمە هەمیشە هەوڵی ئەوەمان داوە یانی بە شێوەیەک لە شێوەکان هەوڵی بە شەفافکردن، بە یاساییکردنی پرۆسەی نەوت بدەین، هەوڵ بدەین جۆرێک لە کۆدەنگی نیشتمانی بەدی بێت، بەڵام بەداخەوە حکوومەت هەمیشە دەرگاکانی خۆی لە بەرامبەر پەرلەمان و لیژنەکەی ئێمە داخستووە، رێگە نادا. بۆیە من مەترسیەکەی من لەوەیە ئەم پرۆسەیە سەرەیەشەی گەورەتر بۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ کێشەکە بۆ هاوڵاتیانی کوردستان دروستکە واتە تۆ پێویستە کاتێکە نقطەیەکی تر یاخود دەتوانین بڵێین مەرجێکی تر ئەوەیە تۆ کاتێکە بڕیاری داوە نەوت هەناردە بکەی ئەبێ زەمینە زەمینە سازیەکی سیاسی بۆ بکەی واتە ئەبێ لەسەر ئاستی نێودەوڵەتی پشتیوانێکی سیاسی بەدەستهێنابێ لەسەر ئاستی ناوخۆ پشتیوانیەکی سیاسی بەدەست بێنی، بەڵام هێشتا کە تۆ لەسەر ئاستی ناوخۆ شەفاف نیت، داهاتی نەوت دیار نیە، هێشتا منی پەرلەمانتار یانی بۆ جەنابت و بۆ هەموو گوێگران و بینەرانی بەڕێز، یانی منی پەرلەمانتار کە ئەندامی لیژنەی سامانە سروشتیەکانم مافی ئەوەم نیە، دەسەڵاتی ئەوەم نیە ئەسڵەن بڕۆم کێڵگە نەوتیەکان بەسەر کەمەوە، بڕۆم چاودێری حکومەت بکەم، بۆیە لە قۆناغێکی ئەلەم جۆرە کە. پشتیوانی ناوخۆیی نەبێ، شەفافیەت لەسەر ئاستی ناوخۆ نەبێت، بێگومان کۆسپەکانی دەرەوە یانی حکوومەتی عێراقی شەهرستانی باشتر ئەتوانێت فشارمان لەسەر دروست کا و یانی ئەم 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 هەنگاوەی حکوومەتی هەرێمی کوردستان بە دووری مەزانە یانی. ببێتە مایەی زیان گەیاندن بە هەندێک پرسی بەڵێ کاک عەبدوڵا دابڕاوەکان. بەڵێ کاک عەبدوڵا مەلا نوری ئەندامی پەڕلەمانی کوردستان لە مانکادا ئەندامی لیژنەی پیشەسازی وزە و سامانە سروشتیەکانە بەڕێزان گەلی سوپاس بۆ زانیارەکانت ئێوارە باش هێژان هام خزمەت وەرگرتنا سەرنجێن وە داینە بێگومان تەوەرەکی گرنگ بۆ مەت خاس ژەم و ئالیەکی بە تایبەتیش ڕووێ یاسایی ڤە کو پەرلەمان دەزگەێ یاسادانانێ و و دەستنیشانکردنا ئەرکێن هەموو سازیێن دیە ئێکش موختەسەر ڤی باریدا بێن باغ بن لەسەر ڤێ تەوەرێ و هینژی نەڕینێن خوە نیشان بدەن. بەڵێ. بەڵێ بەرزان وەکۆیەوە جێتان لێ بۆ عەبدوڵا مەلا نوری ئەڵێ پرۆسەی شاندن ئانکو ناردنەوەی نەوت هەناردەکردنی نەوت بۆ دەرەوەی وڵات پرۆسەیەکی ناشەفافە و تەنانەت ئەڵێش خۆشم وەکو پەرلەمانتارێک و ئەندامی لیژنەی موختەس بەو بارەیە ئاگام لەوە نییە. بەڵێ بریار لە سلێمانی یەکەم پەیوەندیمان کای بریار فەرموو. ئەم کاتەتان باش. هەموو کاتێکت. بە نسبەت تەوەرەکەی بەڕێزتەوە. بەڵێ. بەڕاستی ناشەفافیەکە نەک ناشەفافە هەر زۆر تاریکە ئەمە یەک. بەڕاستی سیاسەتی نەوتی سیاسەتێکی زۆر حیزبی سڕفە سیاسەتێکی بنەماڵەیە هیچ هیچ مارکێکی نەتەوەیی پێوە دیار نییە و تاڵانکردنی کوردستانە تاڵانکردنی کوردستانە بە نوێنەرایەتی کورد بۆ تورکیا و ئێران بەڕاستی یعنی هیچ منفعەتێکی لە ئەسڵا دوژمنی بۆ دروست کردوین یعنی تۆ شتی دیوە یعنی ئەو نەوتە لە جاری بێ خێر بۆ وڵاتەکەمان دوژمنی بۆ دروست کردین کاکە ئێمە بۆ دوژمناتی مالیکی بکەین بۆ دوژمناتی وڵاتێ بکەین کە لە ساڵانە 10 ملیار دۆلارمان بۆ ئەنێرێت یعنی ئەمە کفرێکی زۆر گەورەیە بەڕاست یانی تا لە خاوڵاتیان ئەکەم دوای ئەم سکرایی ئەمان نەکەون. کاکە کار گیان. بەڵێ بەڵێ کای بریا. ئەو گرتنەی منە نازانم. بەڵێ سپاس بۆ سەرنجی تۆ فەرمان لە ئاکرێ گەلمێ بەڵێ کای فەرمان فەرموو. دەمێوە باش. هەموو دەمێنتە. بەلێ پێشەکی سپاسیا بەرنامەێ دەکەم ڕاستی کەناڵ ئێن ئاڕ تی دەرگایەکێ باشێ ڤەکری بۆ هەمی کەسەکێ کو دەنگێ خو بگەینتە هەر جهێ وی بڤێت. بەلێ. سەبارەت نەفتێ و ئەڤان تشتێ دوسا ئەما ئێکش وە من ناڤێ خو نڤیسی بۆ بۆ ئەڤێ یانی بو سەر ڤیرێت نەفتێ نزانم حەرەس و سایەق و ئەڤ تشتە ڤیان ناڤێت هەمی جەمعەتێ هاتنەڤە بەس ناڤێ من نەهاتەڤە و یە چەند کەسێکی دی گوتی مانێ مانێ وە پەیوەندیات گەل غێر حزب هەی مەسەلەن ئێ گرتوو گۆڕان و حزبێت ئۆپۆزسیۆن. ئاها یانی ژ بەرهەندێ نەهات کو هین ئەندامێ حزبەکە د دیاری کرینە بۆ نە کو هەی بەل سەر بێ مەسەلەیێ. کو من پەیوەندیا ب حزبا گۆڕانێ ڤە هەی دو جارا من ناڤێ خو نڤیسی ئەڤێ دی ئەڤێ پەیوەندی ب پارتی ڤە هەی و حزبێ دەسەڵات ڤە ناڤێت وە هاتن و ئەو شیان بچن نوکەێ دەوامێ ژی دکەن یێ یێت تەدریبێ دا ل ئەربیلێ بەس ناڤێ مە نە چونکی ئەم مە پەیوەندیا ب غێر حزبێت ئۆپۆزسیۆنێ ڤە هەی یانی حەتا کەنگی تشتێ وسا دێ هەبیت مادەم بو بۆ تەعیناتە تشتێکێ وسا ئەبیت ڤێجا با تو بێژی بۆ گەندەڵ یا نەفتێ و هناردناوێ بۆ تورکیا تشتێ دە ئەبیت. بەڵێ کاک فەرمان سپاس بۆ سەرنجا تەژیک زەینەب لە قەزای سۆران بەڵێ. برا چانێ باشی؟ ئەزێ باشم گەلێک سپاس کەرم کە. برا مەسەلا مروی ئازادە هەر مەعنا ئەوە بێژی مشولا نەفتێ نیە نەفتە مە 840 هزارە بیت هەکە هەبیت و نەبیت. بەس ئەو برای بهه باسێ کوڕی مەسعود کرە ئەحمەد میرە ئەوێسە کمپۆنیێ کوڕی مەسعود شۆی دەوی نینە و بێژیتن فیرعەونێ دووەمە چەرمە تشتێکی کیش مەسعود کیش مەسعود؟ کوڕی شێ بهه ئەوێ دیکە گوت کوڕێ توێت بێژی کوڕێ مەسعود ئاخر گەلێک مەسعود هەنە مەبەستە کیش مەسعودە گەلو؟ بارزانی مەسعود بارزانی گوتە کوڕێ ئەها تەمام یعنی مەسعود بارزانی سەرۆکی هەرێما کوردستانێ تەمام. بەڵێ. ئەو تشتە زۆر شەرمە بۆم برادەر وەکی 88 ئەم چوو بۆ ئیرانێ کوڕێ مەسعودی کچکە گەل هات هێتە خاکورکی بابەی نەهێلا ئەوی تەماژای خودا کلیە کە خوش نابر ئەوە نە تازە 20 نۆی دوێنێ 20 سە کمپانی بەس دۆلارە خرج کرد تا چت کرد. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجاتەژی کە هێژیان ئەگەر سەر تەوەرە بیت ئەم گەلێک سوپاسیەوە دکەین نەگل سەر تەوەری تکایە هەرێک سەرنجە خۆ نیشان بدات. بەڵێ هێژان بێگومان تەوەری ئێمە لەسەر شاشە لەبەر چاویەوەیە لەسەر نەفتۆ هەوڵدانی حکوومەتی هەرێمی کوردستان بۆیە لە پێگەیەکی باشە بێت لە بازاری دابینکردنی سوتەمەنی بۆ بازاری جیهان ئەمە بێگومان کاریگەرە یان نەبەڕیەوە بەڵێ سەربەست لە هەڵەبجە کای سەربەست فەرموو. کاک سەربەست هەموو کاتێک فەرموو. ڕێزم هەیە بۆ سوپاسی بەرنامەکەتان ئەکەم. سوپاس. بەڕاستی زۆر تەئیدی قسەکانی عەبدوڵای مەلا نوری ئەکەم بەڕاستی زۆر زۆر جوانە قسەکانی بە نیسبەت ئەوەی کە ئەڵێ کە نەوت بۆ دەرەوەی وڵات ئەبرێ ئەبێ پەرلەمان ئاگادار بێ پەرلەمان لەم وڵاتی ئێمە خەوتووە پەرلەمان نییە تەنها گەمەیە. تەنها یاریی مناڵانەیە پەرلەمان بەخوا ئەگەر پەرلەمان هەبێت ئەم شتانە یانی وا نابن. دوای ئەوەش. بەڵێ. ئەڵێ ئەبێ تۆ ئەبێ کەسێک دوای پەرلەمان ئەبێ ئاگادار بێ بە حیزب بێ حیزبیش بەخوا خۆیەتی ئیتر ئەبێ کێ ئاگادار بێ ئەبێ ڕاگەیاندنەکان ئاگادار بن یا ڕۆژنامەنووسەکان یا کێ. بەڵێ. بەڕاستی هیچی بەسەر هیچەوە نییە من گلەیم زۆر لە زۆر لە پەرلەمان هەیە پەرلەمان وەکو گەمەیەکی مناڵانە لە قەڵەم ئەیەم وەکو یاریەک. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ، هیوادارم پەرلەمانتاران جێ لە سەرنجی یەکێک لە هاوڵاتیەکانی ئەم هەرێمی کوردستان نەبێ کە کاک سەربەستە لە هەڵەبچە و بووایە بۆ سەرنجی کاک سەربەست لەسەر ئەم ئەساسەیە. بەڵێ کارزان لە شاری سلێمانی فەرموو. ئەم کاتەت باش. هەموو کاتێکت. باشی قوربان وەڵا لەسەر تەوەر بەڵێ. لەسەر تەوەرەکەی ئەمڕۆ لەسەر قسەکانی عەبدوڵای مەلا نوری. بەڵێ. ئەوان وەکو ئەندام پەرلەمان ئەڵێ ئێمە لە سین بۆ ئەینی سامانە سروشتیەکان. بەڵێ. ئەی باشە بۆ ناکشێنەوە لە پەرلەمان کە ئەڵێ سامانە سروشتیەکان ڕێگەمان پێ نایە بچینە هیچ کێڵگە نەوتیەک. ئەی ئەوان مشتەرک نین لەو حکومەتە؟ ئەگەر ئۆپسیۆنیش ڕاستەکە یان وەرنە دەرەوە یان بەڕاستی قسەی خۆیان بکەن ئەمە چییە بەڕاستی هەر میلەت میلەت چاوەڕێ ئەوانە. بەڵێ بەڵێ کاک کارزان سپاس بۆ تۆش سەرتیپ لە چەمچەماڵ فەرموو کاک سەرتیپ. باشی زۆر سپاس. برای بەڕێزم من نامەوێت زۆر سەرتان بێشێنم وەکو ئەو سیاسەت مەدارانەی کە ئەمڕۆ لە شاری سلێمانیا دروست بوو من کابرایەکم فەلاح سوپاستان ئەکەم برای بەڕێزم برای ئەزیزم ئێمە بە پێی دەستور کە لە دەستورا هاتووە بە شێوەیەکی یاسایی هەرێمی کوردستان لە چوارچێوەی دەستورا مافی خۆیەتی نەوت دەربکا و نەوت هەناردەی دەرەوە بکا ئەمڕۆ مالکی نە بڕوای بە دەستور هەیە نە بڕوای بە مادەی 140 هەیە ئینجا باشە ئێمە خۆ باشە میلەتی کورد فەقیر و هەژار و هەتیو و لێقەوماوە لەبەردەم مزگەوتەکانا دانیشێ چاوەڕێی مالیکی و حسێن شارستانی تا خێری پێ بکا. ئێمەش دەبێ سیاسەتێکی سەرتاسەری بەکار بێنین، نەوت وەکوو کارتێکی فشار بۆ سەر حکوومەتی بەغا و دەوڵەتی یاسا بەکار بێنین بۆ ئەوەی لە چوارچێوەی یاسا مافەکانی ئێمە و مادەی 140 و فیدراڵێت دروست بکا. بەڵام زۆر عەیبە بۆ هەندێ لە برایانی کورد قسەی ناڕێک ئەکەن. من دەستخۆشی لە حکوومەتی هەرێمی کوردستان و لە سەرکردایەتی کورد و لە سەرۆکی هەرێمی کوردستان ئەکەم. ئەوانەی قسە بە سەرۆکی هەرێم و سەرۆکی حکوومەتی کوردستان ئەکا سەریان دای لە تاشە بەردەکانی قەندیل و گارا و سەگرمە. بە کوێرایی چاوی ناحەزان و دوژمنانی کورد و کوردستان ئەبێ هەر سەرکەوین. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش خورشید لە خەبات کاک خورشید فەرموو. ئەو کەتەر باش. هەموو دەمێنتە باش. برا مە ئەم دەست خوشە بەرامەل کات کەین. سوپاس کاک خورشید کەرەم کە. قەزا خەبات زۆر کێشە و مەشاکلێت بەینا خەلکی و حکومەتێ هەی ئەو حکومەتە نوسیان بەرامبەری هاولاتی یعنی بێ خەبەرە. حاليا عندك زوي زارة فلاحين هاي لايكوا بروشن نفتي نادا دانين ولايكوا جي بوريان نادا المنطقة تخ ردت چيتا بادينا و چيتا زاخو چيتا تركيا يعني ئەوە لەساس پرۆژەکی ستراتیجیە بەینا هەرێمێ و بەینا ئەنقەرەی بەس ئەو پرۆژەیە هەر تەقدەرا چیتن هەتا چیتە حدیدێ کوردستانێ چیتە دەرێ زاخۆ چیتە دەرێ سەد شەفەقی ڕاچی حالیان ژی مەشاکیلا هەردوو ملکێ زراعی زۆر زۆرە زۆرە ما توێتن حکومەت زیترین کارو مشکلانە حل بکات نەکو مشکلەکە مەسەلەی لێن و یعنی ڕووداوات خراپ ژێ بیاین. بەلێ کاک خورشید ئەم هیڤیدارین سەرنجاتە بۆ جێ پەیوەندیدار گەشتبە سوپاس پەیوەندیاتە سرۆشت لە ڕانیە بەڵێ. ئەم کاتە باش. هەموو کاتێکت. سەرەتا دەستخۆشی بەرنامەکەو لێ ئەکەم. سپاس فەرموو. ئەلۆ. بەڵێ بەڵێ فەرموو سروش خان فەرموو جێم لێتە. ئەلۆ. جێم لێتە فەرموو. ئەلۆ. بەڵێ بەڵێ جێم لێتە سروش خان فەرموو جێم لێتە. بەداخەوە هیوادارین دووبارە پەیوەندی بکاتەوە. بەڵێ بینەران ئەم تە خزمەتە وەرگرتنە سەرنج و نەرینێ نوێ داینە لەسەر تەوەرێ ئیرۆ تەوەرێ هەرێما کوردستانێ و نەفت شاندنا نەفتێ di navbera بێگومان ڕەخنە و گلەیەن حکوومەتە بەغدا وەکو بەرپرسێن وەزارەتە نەفتا عیراقێ گەل و پێویستە چ بێتە کرن لە هەرێما کوردستانێ ژی گەلێک ئالی تایبەتی ئالیێن و پوزیسیونێ ڤێ پرۆسێسێ بە پرۆسێسێکێ ناشەفاف دبینن هەروەها هەند بەرپرسێن هەرێن دنیێت بڵندێن حکوومەتێ وێ یەکێ bi دەستکەفتێکی گەلێک باش بۆ هەرێما کوردستانێ دبینن ji ber ku هەرێما کوردستانێ هەوڵ ددە Di nava dabînkirina bazarê sotemenî û zeyê û sod yê cîhanê rol û pêgehê xwe hebe û di niha de dibêjin ku ev pêgehe ye. Gelek kompanyên zebelahên cîhanê wekû Exxon Mobil û gelek kompanyên din niha li Herêma Kurdistanê mijûlî deranîna naftê ne wekû Wezîrê Samanên Sirûştî jî gotî li 2019 ew dikarin du milyon barmîlên naftê li Herêma Kurdistanê bi derve an bişînin rojane. Belê. بەڵێ هێژان لەسەر تۆرێ کومەڵاتی ژێ ڕەوا مالیکی ئەڵێ نەوتی کوردستان بۆ هەردوو کۆمپانیای یەکێتی و پارتی ناردنی نەوت بۆ تورکیا هیچ لە ژیانی من ناگۆرێ و سودی بۆ من نییە بەڕای من دەڵێت حکوومەتی عێراق ڕێ لەو کارە بگرێت وەکو خۆی ئەڵێ بێگومان بەڵێ لە کەلارەوە پەیوەندێکمان لەگەلە کاک ئەحمەد فەرموو. باش. فەرموو کاک ئەحمەد. ئەلو. بەڵێ. بەداخەوە. مام مام قادر لە هەولێرە وابزانم بەڵێ. ئێوارە باش. باشتر مام قادر. کاکی برا ئەوە دەمەوێت ڕۆنکردنەوەیەک باشە لۆ هەتا ئێستا یاسای نەفت و غاز لە بەرلەمانی عێراقی باس ناکرێ و دەرناچێ؟ هۆیەکەی چێیە و کێ سەبەبە؟ ئەوە لەلایەک. بۆچوونەکە بوو لە کاتی خۆی دەیانگۆت نفط العرب للعرب، توخوا عەیب نییە ئێمە ئێستا ئەگەر نەفتی بنینە دەرێ خەڵکانێک هەبی دژایەتی بکا و کەلیماتی سەفت کا و باسی ئەوە بکا لۆ ئەمە نەفتی دەنێرین حکومەت ئاگادار نییە و ئەوە نییە و ئەدی لە کاتی خۆی نەیاندەگۆت نفط العرب للعرب گازوایل للترکمان تەنەکە فارغ للاکراد. ئەوسا لێرەدا ئەمن دەرێم چ؟ ئەمن دەرێم پشتیوانی حکومەتی بکەن بەس ئەمن ڕخنەکی گەورەم هەیە لە حکومەتی هەرێمی کوردستان ئەویش ئەوەیە جزئەک لەو نەفتەی قرار بدا بداتە شەعبی کوردی هەر ماڵێک هەر ماڵێک بتوانی موچەیەک شتەک پارەیەک بۆی تەرخان بکرێ ساڵانە یان مانگانە بدرێتە ئەو ملەتە چکۆم ئەو ملەتە ئەو نەفتە ئی ملەتیە ئی ئەشخاس نیە هیوادارم هەموومان دەست لە ناو دەستی یەک کوردستانەکی ئاوەدان کردنەوە و نەفتیش دەنێرین لەبەر ئەوەی ئەوان یاسای دەرناکەن لە جنوب و لە وەسەت بڕۆ بزانە چ نەفتەک دەڕواتن بە تانکەران. بۆڕی کو دەشکێنن دەنێرن بە تانکەران بەس لۆوان جائیزە بەس لۆمە جائیز نیە ئەوەیە لۆوان یەجوز وە لۆ ئێمە لا یەجوز لەگەر ڕێزم. بەڵێ سوپاس ئەرکان لە خەباتەوە. کاک ئەرکان فەرموو. سلام علیکم. علیکم السلام. براکەم سەبارەت بە بابەتەکە بەڕاستی دەمەوێت ئاماژە بە دوو خاڵ بکەم خاڵ یەکەم بەڕاستی نەوت هیچ گرنگی بۆ شەعب نییە بۆ گەل نییە تا سبەی با بە ملیۆنان بەرمیل بڕوات بەخوا هەردوو بەرمیلەکەیە و لە ساڵێکدا و هەر بەرمیلێک 40,000 دەبی لەسەر بەرمیلەکە دانێی تاکو تەنانەت بۆت پێ بکەن ئەمە خاڵێکیان خاڵێکی تریشیان مادام کورد ئەمەنە دڵسۆزە وەکو کاک سەرتیپ لە چەمچەماڵ ئێستا باسی کردوتی هەندێک خەڵکانێک هەن کە دژایەتی ئەو نەوتە ئەکەن کاکە ئەمە دژایەتی ناکەین سەرفرازیە بۆ ئێمە بەڕێزیە گەورەییە بەڵام بۆ نایەن لەسەر وەرەقە ئەم کارە بکەن مالیکی ناحەقە کاکە وەرن مەرجەکان قایل بن وەرن نەک بەس چێوێکی حیزبایەتی ئەم کارە بکەن ئەمە تا پاڵاوگەی نەوت و ئالە خەباتە ڕۆژانە سەداها بەرمیل ئەڕوا هەر بۆ بەرکی حیزبە خۆ بۆ حکوومەت نییە. پێویست ناکە بڕوات هیچ سوودی نییە بۆ خەڵک هەر نەوتەکە لە ژێر خاکمان کەم ئەبێتەوە لە ژێر قاچەکانمان ئەبڕێت و هیچ سوودێکی بۆ گەل نییە گەر سوودی بۆ گەل نەبوو چ سوودێکی هەیە با هەر نەبێت باشترە. بەڵێ کاک ئەرکان سپاس بۆ سەرنجی تۆش بەڕێزان دوای ئەم ناوبەرە لەسەر هەمان تەوەر بەردەوام بین. جاردن سڵاف هێژان لە سەر تورێ کومەڵاتی پەیجێ ئێن ئاڕ تی بێ گومان هەند سەرنج بوومە هاتنە ژوان مام وەسن ئەنووسێ ئەگەر نەوت هەناردەکردن بە شێوەیەکی یاسایی و دەستووری بێ ئەوە کورد مافی ڕەوای خۆیەتی چونکە ئەو نەوتە لە خەڵکی خۆیدا دەردێنێ بەڵام کێشەکە ئەوەیە تا چ ڕادەیەک دەرهێنانی ئەو نەوتە خەلکی کوردستان سوودی لێ ئەبینێ. هەروەها شڤان دولبەشکی ژی دنویسا بڕاستی پرسگرێکا وڵاتیێن کوردان لە شاندنا نەفتێ بۆ دەرڤە نینە لەوێ چەندێ پرسگرێکا سەرەکی چاواتکە شاندنا نەفتێ. گەل و هەروەها بەڵێن هەڵەبجەی ئەڵێ کێشەی کێشەکانی حکومەتی ئیراق و هەرێم زیاتر کێشەی سیاسیە نەک نیشتیمانی. ئەو پێشکەوتنەی ئێستای هەرێم بە خۆیەوە بینیوە وا لە دەسەڵاتدارانی ئیراق کردوە بە هەموو شێوەیەک دژایەتی بکەن. بەڵێ لەسەر هەمان پرس فەرمان لە کەرکوکەوە لەگەلمانە. کاک فەرمان فەرموو. ئەم کاتە باش. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکە لێکەم. زۆر سوپاس. وەڵا من دوو خاڵم هەیە بەس ئەگەر من ئەگەر خاڵەکان ڕژێنم یەکسەر دوای من پەیوەندی ئەکەنەوە ئای دەسەڵاتە کاکە ئەو ئەم کوردستانە هەموو کەسێ ئازادە ئای هەر کەسێ بێ چۆن ئەو ڕای خۆی بڵ من ڕای خۆم ئەڵێم من ئەکید فەرموو ڕای خۆ دەربڕە. ئا براکەم من دەستخۆشی لە حکومەتی هەرێم ئەکەم بەڕاستی چاوی هەر هەموو ئەوانە ماچەکەم وا لە کۆمپانیای نەوت ئیش ئەکەن لە هەر لە وەزیرەوە هەتا کە سەرۆکی حکومەت دەستیان خۆش بێ بەڕاستی ئیشێکیان کردە تاریخی من دڵنیام بۆ عاقیبەت ئیشەڵا ساڵ تر نابا ئەو نەوتە ئەبێتە خێر و بەرەکەت ئەڕشێتە سەر کەلی کوردا ئەمە بۆ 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 ساڵە تر ئەم وتەی من با خەڵکان گوێی لێ بێت ئێراق عەرەبێکی پابەندی لە بەغاوە عەمرەکا دەڵێ من نەوت نانێرم جەنابی مێهمان جەلال لەبەر خاتر تو یەک یەک دوو مانگ تر ئەینێرم ئێمە ئەو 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 کاتانەمان تێپەڕاند ئیشەڵا بە پشتیوانی خوای گەورە و بە پشتیوانی سەرۆک بەرزانی ئیشەڵا ئیجارە تر هیچ ملکەچێکی عەرەبیش پاپەتی شوانی گاوانەکانی خواری جنوب نابین دەستخۆشی بەرنامە لێکەم ئیشەڵا سەرۆک بەرزانی هەر سەرکەوتوو بێت و کاتی خۆش ماڵاوە. بەڵێ سوپاس بۆ سەرنجی تو بێگومان بەرێزان هەمووشتان ئازادن سەرنجی خۆی وەکو کاک فەرمان نیشان بدەن بە هەر شێوەی بێ چوتان پێتان باشە بەڵێ ڕاگوێز لە پیرەمەگرون با بزانین سەرنجی کاک ڕاگوێز. ئێوارە باش بەڕێزم. باشتر بۆ تۆ. وەڵای من ئەڵێم ئەگەر حکومەتی هەرێم نەوت بۆ ئەمەریکاش ڕەوان بکا بۆ بەریتانیا ڕەوان بکا هیچ سوودێکی نییە بۆ خەڵکی کوردستان. بۆ؟ باشە تا ئێستا چەندین ساڵە ئەمە نەوت بۆ ئێران ڕەوانە ئەکرێ ئەوە ئێستاش وا بۆ تورکیا ڕەوان ئەکەن چ سوودێکی هەبووە بۆ خەڵکی کوردستان لە مەی لە بەش مەینەتی زیاتر بۆ خەڵکی کوردستان هیچ سوودێکی نەبووە بۆ خەڵکی کوردستان ئەم نەوتەی کە ڕەوان ئەکرێ پارەکەی تەنها ئەچێتە گیرفانی یەک بنەماڵەوە ئەو شەوە حسێن شەهرستانی بەڕاستی کە قسەی کرد من ئەڵێم قسەکانی حسێن شەهرستانی هەر هەموو ڕاستە بەڵام قسەکانی ئاشتی هەورامی هەر هەمووی درۆ بوو سەبارەت بە گرێبەستە نەوتییەکان. بەڵێ سەرنجی تۆش. ئاشتی هەورامی تکایە مەجالم دەم. فەرموو. ئاشتی هەورامی ئیش تەنها بۆ بنەماڵەی بەرزانییەکە نەوت بۆ بنەماڵەی بەرزانی ئەفرۆشێ بۆ خەڵکی کوردستانی نافرۆشێ. من یەک دواین قسەم ئاڕاستەی مەسعود بەرزانی دەکەم دەڵێم مەسعود بەرزانی ئیتر بەسە دزی کردن ئیتر بەسە. ببورە ببورە کاک ڕێگەز ببورە پێمان باش نیە هەندێک مستەڵە بەکار بێنێت کە چتە چوارچێوەی تەشهیرەوە سوپاس بۆ سەرنجی تو هەر چونێک بێ عەلی لە شاری سلێمانی کاک عەلی فەرموو. چونی چونی کاک هەگار چونی. ئەز باشم گەلەی سوپاس. ئەحواڵت. سوپاس کاک عەلی فەرموو. بە نسبەت تەوەرەکەتان. بەڵێ. تەوەرەکەتان بەڕاستی تەوەرێکی زۆر گرنگە. بەڵێ. دەستخۆشی لە ئێوە دەکەم لە تەواو کارمەندانی کەناڵی ئێن ئاڕ تی. سوپاس. کە ئەگەر ئەو کەناڵە نەبووە یانی بەڕاستی هیچ شتێک نەبووە لەم کوردستانە بەخوا. یانی بە نسبەت تەوەرەکە لە تەوەرەکە دەرەچم پرسیارێکم هەیە ئەگەر ئەزیەت نەبیت. بەڵێ. بە نسبەت سلفەی زەواج. ئەگەر ئەو بەرنامە لۆم دابەزین یانی بەخوا زۆر زۆر مەمنونتان ئەبم یانی سلفەی زەواج یانی ئەوەندە ئەوەندە خەلەلی کردی ئەوەندە ئاستەنگ کردی یانی کەفیلی مەسەلەن کەفیلی لۆ هەولێری هەر کەفیلی هەولێر دەبیت لۆ ئاکرێ کەفیلی ئاکرێ دەبی یانی ئیلای مەنتەقەی ئەوە بی لۆ سلێمانی هەر کەفیلی سلێمانی نەبیت قبولی نیە لەناو دایرەکان یانی زۆر زۆر بەخوا یانی کە پێنچ ملیون دەدەنە خەلک یانی چاوی خەلک دەردێنن. بەڵێ کاک عەلی سەرنجاتە بێگومان دێل بەرچاو فەرگرین سوپاس پەیوەندیاتە بابێ ڕەشاد لە دهۆکێ دیەلمێ بابێ ڕەشاد کەرەمکە مەرحەبا سەرچاڤا. دەست خوشێ بەرنامەی ئەوە بکەم. سوپاس بابێ ڕەشاد. دەربارەی وی کە بەری نە تەلەفۆن کری وەختێ عەینی گوتی. بەلێ بابێ ڕەشاد. نا گوتی بەلێ ئاخفتنێ شەرستانی درستن بەس یەک وەزیری هەرێمە کوردستانێ درست نە هەرێ بوچی ئەم پاڵپشتێ دوژمنی نە ئەم دیگەل خو دانینین بوچی ئەم تا وینە خو ئەم ناوینە دوژمنەکی و دەست خوشێژی حکومەتە خو دکەین حکومەتە مە هەر شتەکێ بکەجی ئەم مەمنونێ تێنە و دەست خوشێژێ دکەین و خوینەوە بەرهەمێ شهیدانەژی و نەبوو بنەماڵە بارزانیەژی ئەم شتە هەمی وەنینن و دراوەن بو ملەتێ کورد هەنیە و سوپاسی ئەوە دکەم. سپاس بۆ سەرنجە تەژی. فاتمە لە شاری سلێمانی. فاتمە خان فەرموو. فاتمە خان. بەڵێ زۆر سپاس دەکەم ڕێزم هەیە بۆ هەمووتان. هەناردەکردنی بەڵێ هەناردەکردنی نەوت لە عێراقدا. هەموو وڵاتێکی ئەوروپی هەر وڵاتە و شتێک ئەنێرێتە دەرەوە بۆ وڵاتێکی کە بەڵام لە عێراقدا نەوت هەیە کە ئەینێرێتە دەرەوە هەرێمی کوردستان هیوادارم کە خۆی ئایا ئەگەر پەڕلەمان ئاگادار نەبێ ئەم نەوتە ئەڕوا یا یان حکومەتی عێراق ئاگادار نەبێ ئەی ئایا ئەم نەوتە چۆن ئەڕوا سوودی ئەم نەوتە هیوادارم ئەو داهاتی ئەم نەوتەی کە ئەنێرێتە دەرەوە با بۆ هاوڵاتیان بێ با بۆ ژنە شەهید بێ با بۆ ئەنفال بێ با بۆ مەکتەبە قوتابخانەکان بێ کە مناڵی هەتیوی تیایە یا با بۆ ئەو فەقیر و هەژارانە بێ کە لەسەر جادەکانە کەوتن یان بۆ هەر شێوەیەک بێ بەکار بێت. هیوادارم حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمان ئاوڕێک لەم ناردنی نەوتە باتەوە کە پێویستە داهاتەکەی بەکار بێ بۆ هەر شێوەیەک بێ. ئیتر زۆر سوپاستان ئەکەم بەڵێ بەڵام سوپاس. لێرە نەوتەکە سوودی هەیە بۆ تاکە شەخسێ کە ئەیبا. بەڵێ فاتمە خان سوپاس بۆ سەرنجی تۆش. مامۆستا یوسف لە چەمچەماڵ. ئەم کاتەت باش. هەموو کاتێکت مامۆستا. سەلامت بی جارێ پێشەکی بەڕاستی تەلەفزیۆنەکەتان زۆر باسی شارستانی و مالکیەکە یانی حەز ناکەم بەجارێ ئەونە ئیهتیمام بە قسەکانی ئەوانە بدەن. ئێمە ئێمە بێگومان باس لە پرسە گەرمەکانی ڕۆژەکەین نوری مالیکی سەرەک وەزیرانی عێراق ئێستا لە بینی ئەو لە بینی هەرێمی کوردستان بێگومان کێشە هەیە پێویستە ئەم کێشانە بەرچاو بکرێەوە نەک ئێمە هەموو کەناڵەکان هەموو کەناڵێک کە مهتەمن بە خەبەرەوە کە مهتەمن بە گواستنەوەی ڕەوشەکە وەکو خۆی هەمووی گرنگی بە پرسە نادا. بەڵێ باش ئەمە دوای ئەوە ئەمە هەناردەکردنی نەوت یان دەرهێنانی نەوت ئەوە لە دەستوری عێراق هەیە کەوا ئەو کێڵگانەی کە تازە لێ ئەدرێت هەرێم بۆی هەیە هەموو تەسەروفاتێکی پێوە بکات ئەمە لە دەستوری عێراق هەیە ئەو خەڵکانەی کەوا. کەواتە بۆ حکومەتی عێراق ئەمە بە نادەستوری ئەزانێ بۆ لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەڵێن لە هەرێمی کوردستان ئەوان ئەگە بە هیچ شێوەیەک ئاگایان لێ نییە ناشەفافە پرۆسێسەکە. با تێبگەنم کاکە حکومەتی عێراقی تەبعەن بە نادەستوری ئەزانێ لەبەرئەوە حکومەتی عێراقی هەوە دژی کوردە ئەوانەی لە ناو خۆیش بەڕاستی بوونەتە یانی زۆرناژەنی مالکی و شارستانی زۆر عەیبە بۆ کورد هەیە لەم کوردستانە بژێت بەڕاستی من متەئەکیدم ئەوانەی کەوا ئەم قسانە ناکەن زیاتر سوودمەند بوونە لەو کەسانەی کەوا ئێستا ئەڵێن هیچ نییە ئەمە یەک دوو بەڕاستی هەموو کورد شانازی بکە کە کورد ئێستاکە نەوت دەرەهێنێ و ئەیبا بۆ دەرەوە هەموو عالەم هەموو عەرەب یانی شێت بووە بەڕاستی دوای ئەوە ئەوە ئەو ڕۆژە کاک وەزیری سامانە سروشتیەکان بەڕاستی ڕوونی کردەوە کاک ئاشتی هەورامی ڕوونی کردەوە هەموو شتەکان دیارە بەڵام ئەندام پەرلەمانێک کە تێناگا نازانێ ئەق چییە لێی تێناگا خۆی زۆر عەیبە بەڕاستی تێناگا و دێ لە تەلەفزیۆن ئەڵێ من ئاگام لێ نییە یان شتێکە دوای ئەو کەسانەی کەوا ئەمە تۆ پێت وایە کاک مامۆستا یوسف تۆ پێت وایە ئەو ئەندام پەرلەمانە کە عەبدوڵڵا مەلا نوری بۆ هات و بۆ ڕای گشتی لەم تەلەفزیۆنە کە ئێستا بە سەدان هەزار کەس سەیرە سەیری ئەم بەرنامەیە کە سەیری قسەکانیە کە ئالێ کاکە من ئاگام لێ نییە تۆ تۆ پێت وایە ئەم کابرایە فعلەن ئاگای لێ نییە کە کەروانە بێ بۆ لە بەردەم ڕای گشتی وەکو ئەندام پەرلەمانێکی ئەم قسانە ئالێ؟ بەڵێ بەڵێ زۆر جار وتراوە پێیان وتراوە کاکە گیان ئەو لجنەی ئەتوانن بێن هەموو ینی شارەزای ئەو سەیری ئەو کۆمپانیانە بکەن یان ئەو گرێبەستانە کە کراوە بەڵام من ئەمان پێشەکی بڕیاریان داوە کەوا بە باوەڕ بەوە نەکەن بە خەڵک بڵێن ئیشیان ئەوەیە تەنها بە خەڵک بڵێن ئەوە ناڕاستە بۆیە دژی ئەم حکومەتە ئیش کەن خۆ قەزاکە چاک چاک ئەزانن ئەمە وایە و یانی دەستوریە بەڕاستی دوای ئەوە ئەو کەسانەی کەوا ئەڵێن یانی زۆر عەیبە بۆ کورد. بەڵێ کاک مامۆستا یوسف بێگومان تۆ سەرنجی خۆ نیشان دا هەر کەسێکی دیکەش ئازادە سەرنجی خۆی چۆن نیشان بدا بۆی بۆتان هەیە بەرسیڤ یەکتر بە شێوەیەکی مەنتقی بدەن زۆر ئاساییە بێگومان سەرنجی جیاوازیش هەبێ پەیوەند لە کەرکوکەوە کاک پەیوەند فەرموو. ئەم کاتەو باش بەڕێزەکەم. هەموو کاتێکت. بەڕێزی وەڵای برا بەڕێزەکەم من سێ پرسیارم هەیە لەوە یەکەم شت ئەم نەوتە بۆ یەک بنەماڵە ئەفرۆشرێت دووەم شت بەسەرەی مالیکی مالیکی جێشی ئێراقی نیوەی سەوتی بۆ عەلاوی دا یەک کەسی فەسڵ نەکرد مەسعود بەرزانی 21,000 کەسی فەسڵ کرد سەر بە گۆڕان بوو ئەمە یەک ئەرێ ئاسایشی نەتەوایەتی یانی ئاسایشی ئەکاتە ژێر کۆنتڕۆڵی خۆیەوە بەعنی ئەمن ئەمن مالیکی ئەمنێک ئەمنیەت ئەکاتە ژێر کۆنتڕۆڵی خۆی باشە ئەو ئاسایشی هەرێمی کوردستانی کردووەتە ژێر کۆنتڕۆڵی بنەماڵەکەی و کوڕەکەیەوە ئەمە دوو دووەمش ڕۆژی لە مەسەلەی چی پێڵێن مەسەلەی مەسعود بەرزانی لەگەڵ مالیکیە ئەمە کێشەیەکی کێشەیەکی شەخسیە کێشەیەکی وەتەنی نییە کێشەیەکی قەوماتی لەم ماوەیە من پەرلەمانتارێکی هات بۆ کوردستان چوو بردیان بۆ سەر قەبرەکەی مەلا مستەفا لەو لاوە کابرا هاتوو پرسیاریان لێ کردووە گەڕاوەی توو چوویتە سەر قەبرەکەی مەلا مستەفا چی بوو وتی من یەک و دوو سێ حیسابە کرد وتی ئەی کوایە فاتیحا دەوتی فاتیحای پێ ئەو بۆ سەواشە بەڵام کاک کاک پەیوەند تەنیا مەسعود بارزانی وەکو سەرۆکی هەرێمی کوردستان بێگومان ئەو بەپێی هەڵبژاردنەکان سەرۆکاتی هەرێمی کوردستان ئەکا بێجگە لەوەش ڕەوتی سەدر حەتا لەناو کوتلەی هاوپەیمانی نیشتیمانیش. لیستی عێراقیەش دژی ئەو تەسەرفاتانەی نوری مالیکی ئەوەستنەوە. ئەزانی چۆنە برا بەڕێزەکەم ئەمانە مەسعود بەرزانی سەرۆکی هەرێمی کوردستانی ئەو بە تەزویر هاتووە بە بە 23 کورسیەوە هاتووە ئەوە سەرۆکی هەرێمی کوردستان نییە بتوانێ بڕیار لەسەر چارەنووسی کوردستان بدا ئەو کاکە هیچی پێ عەیب نییە لە 31 ئابش دەبابەی هاوردووە کاکە. سوپاس بۆ سەرنجی تۆ. بەڕێزی من چاوەکەم. بەڕێزان پێمان باشە لەسەر تەوەرەکە قسە بکەن. تەوەرەی ئێمە لەسەر پرسی نەفتە لە هەرێمی کوردستان. هەرێمی کوردستان هەوڵەدا لە بازاری نەوتی جیهاندا پێگەیەکی باشی خۆی هەبێ. ئایا بەم شێوەیە بەم سیستەمەی کە پرۆسەی نەوت تیا بەم فلتەرانە دەرباسە بێ تا چەند فعلەن پرۆسەیەکی نیشتیمانیە و خزمەت بە بەرژەوەندیە باڵاکانی خەلکی کوردستان و توکمەکردنی ژێرخانی ئابووریە کە وەکو ئێوە زانن لە ئێستای سیاسەتکردن لەسەر ئاستی جیهانا ئیقتیساد و نەوت ئەو و دابینکردنی وزە بێگومان کاریگەریەکی زۆر زۆر باشی هەیە. بەڵێ ڕەمەزان لە چەمچەماڵ. کاک ڕەمەزان هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکەتان لێ. زۆر سوپاس. ئەگەر دەنگی تەلەڤزیۆنەکەت کز کەی فەرموو. بەڵێ. گەرە لەسەر هێل نەماوە. مەحمود لە شارە زۆر. کاک مەحمود فەرموو. بەڵێ سڵاو لێ بێ دەستخۆشی بەرنامەکەت لێ ئەکەم. گەلێک سوپاس. وەڵا ئەزانی چۆنە هەر ناردنی نەوت بۆ دەرەوە زۆر دەمێکە نەوت ئەڕوا ئەوە بوو بۆ ئێران ئەڕۆی ئەنوو پێیان ئەوت ئەمە نەفتایە نەفتا ئەی ئەم نەفتا لە ئێران چی لێ ئەکرێ وەڵا بەنزینی لێ دەرێنرێ و ڕۆنی لێ دەرێنرێ و چی لێ دەرێنرێ هەتا ئیسا سامانە سروشتەکان لە کوردستانا کە وەزارەتی نەوتە بەس بە درۆ و دەلەسە خەڵک ئەخەڵەتێنێ و وا ئەزانێ خەڵک مناڵە و نازانێ. بەڵام خۆی کێشەکی تر هەیە نەوت نازانم چۆن من لە ڕووی باری دەستوورەوە ڕەنگە زۆر شارەزاییم نەبێت چۆن چۆنییە بەڵام بەڕاستی ئەو نەوتە کە هەرێمی کوردستان ئەیفرۆشێ بۆ تورکیا ئەو نەوتە بۆ خەڵکی کورد نییە تەنیا بۆ ماڵی بۆ ماڵی مەسرور بەرزانی و کەسی تر نییە ئەوانە یەکێتیش خەریکە وردە وردە پەراوێزیان ئەخەوە ئەوانیش هاواریان لێڵساوە من دڵنیام کە جەماعەتی یەکێتیش کە هاوپەیمانی خۆیەتی ئەوانیش ئەوانیش بێبەش ئەکات لەو نەوتە. دوایەوە کێشەیەکی تر هەیە بەڕاستی ئێمە ناوچە دابڕاوەکانمان لەدەست چوو مادەی 140 مان تەواو بوو چونکا لەبەر ئەوە مانای ئەوەیە هەرێمی کوردستان پابەندی دەستور نیە بە ئێمە مانو کێشەکەی بەڕێز سەرۆکی هەرێم و مالیکی نەوتە بەڵام زۆر لە برادەرانی پارتیەکی وەکو سەرتیپ چەمچەماڵی کە هەموو جارێ قسە ئەکا و قسەی زۆر ناشیاو ئەکا بەڕاستی ئەو قسەی سەر تەلەفزیۆنی نەو قسانەوەی کە بەداخەوە بەڵێ کاک محمود. کێشەکە کێشەی نەوتە کێشەی هیچ کێشەیەکی تر نیە تەنیا نەوتە و بەڵێ. بەڵێ سوپاس بۆ پەیوەندیەکەت بێگومان کاک سەرتیپ و تۆ هەر کەسێک ئازادن سەرنجی خۆتان چۆن دەرەبرن سوپاس بۆ پەیوەندیەکەت هەرچۆنێک بێ بابان عەلی ئەڵێ بەڵێ من وەکو ئابووریناسێک پێم وایە سیاسەتی نەوتی حکوومەت زۆر ناڕوشنە و بە هیچ شێوەیەک خزمەت لە کوردستاندا نییە لەم ڕوانەوە وەکو خۆی ئەڵێ بەهەرحاڵ بەڕێزان لە چوارچێوەی تەوەری ئەمڕۆماندا سەرنجی و نەڕینی جیاواز هەبوو وەکو ئێوە بینیتان هەیان بوو زۆر پێیان باش بوو کە هەرێمی کوردستان نەوت ڕەوانە دەرەوە ئەکا و ئەمە پێگەی ئابووری هەرێمی کوردستان زۆر بەهێزەکە هەیە ئەمە بە پرۆسەیەکی ناشەفاف ئەم داهاتە بۆ هەندێک کەس ئەڕوا بوو زیاتر خەڵکی کوردستان ئیستیفادە لێ نەکەن وەکو خۆیان لە سەرنجەکانی خۆیاندا وتیان. هەرچۆنێک بێ سبەینێ تا لە تەوەرێکی گەرمتردا لێرە لە بەرنامەی مایکی خەلک لە خزمەتی ئێوەی بەڕێزدا بین. هەر شاد و بەختەوەر بن. ئێوار باش.